دەم. لە جوانی دەمی خونچە گوڵێکم ڕوانی. لە جوانی دەمی خونچە گوڵێکم ڕوانی. هاوشێوەی دەمی ئەو یارەم بەرجەستەیە. لە قەهر و خەمی شەیدای شیلەی شەونمی منی مەست وابەستەیە. لێوانلێو لە هەست کۆدێکی شاراوەیە، وەک نیشان بە دەست ئەو خولقە پاراوەیە. ئای لە سەردەمی ئەو چ جوان بەهارێکە، کەمەر قەڵەمی دوور بم لەو ئازارێکە. ئای لە سوراوی سیحری ئەو گردە لێوە. بە چەشنە گاهی بەحری شاجوانی شێوە بە چەشنە گاهی بەحری شاجوانی شێوە. لە هەر باخەی گوڵێک. نەرم و نیان بی هەردەم بێ باکی لووتبەرزی دەتبا بەرەو هیلاکی. مەڕوانە ئەمڕۆ خاک لە ژێر پێتە بڕوانە سبەی تۆ لە ژێر خاکی. بێ مرادێک نووسی لە کێلی گڵکۆ تۆ دەژی بێ من، من مردم بێ تۆ ئەوەندە پەندت پێداوم لە ژیان لێرەش بە شاگرد ناگرم ئەڕەستۆ. دڵ بۆ ویساڵی چاوە چاویەتی وتم ئاشۆتی وتی ماویەتی وتم گەڵایەک لە دار زیز ببێ پایزی داماو چ خەتایەتی. لە سیلەی قەبران گۆڕ هەڵکەن ئەمڕۆ مردنی کەسێکی ڕاگەیان بە درۆ کێ لە کێ دەمرێ سەیرە تێناگەم بۆ کەسی تێدا ئەم شارە بێ تۆ ورچ پەپوولەی خۆش ویست نەیزانی کە دەکەوێتە خەوی زستانی خۆ مانەوەی ئەو تەنها حەوت ڕۆژە ڕاستە کە عاشق تەمەن نازانی یاران حەسرەتە یاران حەسرەتە لە دووری ئازیز وادەی هیجرەتە دەڵێم نیشتیمان بەجێ نەهێڵم کەچی دڵ دەڵێ بڕۆ دەرفەتە لە منداڵیوە ئەوەم لە بیرە کە خەڵکی لەسەر دینی ئەمیرە تێدەگا ئەوەی کەمێ هۆشی بێ خەت کە خوار بوو خەتای گای پیرە. لەگەڵ دووڕوودا مەچۆ بازاڕیش دەمیان پیسترە لە ژەهری ماریش لێیان تێناگەی دۆستن یا دوژمن هەم لە ناو دەدەن هەم لە بزماریش. کوردینە دەیەک گرن واز لە بێگانان بێنن لە پێناو خۆشی چەندان ماڵی حان ئەڕوخێنن بۆوا زوو لە بیر دەچن ناڵە ناڵ و تاڵی وا باشە بۆوا دڵ سافن لە ئاستی زوڵمی ئەوان. ئازار و دەربەدەری ئەی گریانی زۆری وا ئەنفال و کیمیا باران شەهید وەک گەڵای داران. بەسە مەیدەن بە فیڕۆ خەباتی شێرە پیاوان ژیان بەو هەموو ئازارە لەو شاخانەی کوردستان. دە بەسە با دوایی بێ کوانێ سوودی بێگانان ئەوان هەر دژی کوردن کوردیش بێ ئاگان لەوان. دۆست بوونی وان بۆ ئێمە لەبەر بەرژەوەندیە. بێتو سوودمان نەبوایە بوونی مە لای وان نییە. هەر ڕۆژە و بە مۆدێلێک دێن و لە ناومان دەبەن، باشە بۆچی نازانن بە خۆشتاڵی پێ دەدەن. سەیرە چاومان بۆ دوژمن وا بە پەلە لێ دەدەن. چاوەڕێی دیداریانین دەڵێی خۆشیم پێ دەدەن. چاوەڕێی دیداریانین دەڵێی خۆشیم پێ دەدەن. دونیا کە پێچی مێزەرە، ژیرمەند هەردەم خزمەتکارە، ڕووناهی بۆ خۆی نییە وەک چرا، بۆ گشت کەسێ کەس و کارە، فریادڕەسە بۆ بێچارە، فریادڕەسە بۆ بێچارە. یاخوا نەڕوات دڵ بە پیری خراپ بۆ لات دێتەوە مەیشێوێنە ئەو دڵەم بۆ لای خۆمی بگێڕەوە دڵ وەک جاران نەماوە ورد ورد بیلاوێنەوە لەگەڵی لەسەرخۆ بە هێواش هێواش بێنەوە ئازاری زۆری مەدە وەک بەفر مەیتوێنەوە هێزی زۆری نەماوە تەواو بووە بە کەلاوە هێزی زۆری نەماوە تەواو بووە بە کەلاوە. دڵی تۆ نوێ بەهارێکە. باڵای تۆ باڵای شارێکە. سەرم سوڕماوە لە دەوری میهرەبانیت شاکارێکە.